من لێرەوە مەوێ بە دەسەڵاتەکەی شکست خواردووی هەولێر بڵێم چیتان نەکرد لەم خاکەدا؟ لە قووت دزین، لە نووکی پێنووس سەربڕین، لە گەنجی وڵات هەڵفڕین، لە دەست دوژمن بوون بە تەور بۆ داربڕین. هەر کەس هەستا مێژوویەکی بۆ خۆی باس کرد، ئاڵا و دروشمێکی ساز کرد، مۆدیلێکی نوێی ژیانی بۆ سەردێڕی دەسەڵاتی بە گوێی خەڵکیدا پێناس کرد. ئەی ئەمجارە بە کام ڕەنک، بە کامە ئەقڵی دەبەنک، ماڵەو ماڵ دەکەن بۆ دەنک؟ بە دروشمی کامە مۆدێل، بە وەعدی کامە ئۆتۆمبێل، مێشکی عەوامان پڕ دەکەن، دەستەی شەکەتیان سڕ دەکەن؟ کە دەنگدان هات، کام سەروەریم بۆ باس دەکەن؟ کامە خزمەت پێناس دەکەن؟ دیسانەوە ڕەنگەکانتان بە کڵاو و کراس دەکەن؟ چۆن ڕووتان دێ لە قاپی ماڵی هەژار دەن، بۆ دەنک وەکوو کەر غار دەن، سوێندی پاکی بە سەر زار دەن؟ بیرتان نەچێ ئەو ڕۆژەی ڕوو دەکەن لێمان کە دەڵێن دەنگ بدەن پێمان، ڕەنگەکانتان ئاڵاکانتان دەکەینە کەوش بۆ پێمان. ئەو کات دەڵێین لە بیرمانە حوکمڕانی ئێوەی نەخۆش، ئێوەی دڵڕەقی خاک فرۆش، ئێوەی بە درۆ گۆش کراو، ناخی پیسی ڕووپۆش کراو، ئێوە جەستەی ئەم خاکەتان پڕ کرد لە زووخاو و برین، گەنجەکانمان لە دەست ستەمی ئێوەدا هەموو لە وڵات هەڵفڕین. ئەو کات دەڵێین لێمان دوور بن، دوور بن، دوور بن لە ئێوە نین، بە چوارەوە بە پێوە نین. زۆر سوپاستەکەم. جوانە دەم خۆش سپاس کاک مەڕوان.